من دەمەوێت لێرە ئاماژە بە خاڵێکی گرنگی ڕووداوێکی مێژووی بدەم کە ئەم چەند ڕۆژە بینیمان. دوای چەند 2-3 ساڵێک لە وەستانی هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستان بۆ بازارەکانی دەرەوە، جارێکی تر ئەمڕۆ ئەم بەیانیە نەوتی هەرێمی کوردستان بۆ مارکێتی جیهانی هەناردە کرایەوە کە ئەم ڕێکەوتنە لەگەڵ حکوومەتی فیدراڵی دەستکەوتێکی گەورەیە بۆ هەموو خەڵکی عێراق، بە تایبەتی خەڵکی هەرێمی کوردستان. من دەستخۆشی لە هەموو ئەو کەساتیانە و ئەو لایەنانە دەکەم کە ڕۆلێکی گرنگیان گێڕا لە سەرخستنیان پرۆسەیە و لێرەدا حەزەکەم ئاماژە بدەم بە ڕۆلی بە تایبەتی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا لە چ لە واشنگتۆن چ باڵوێزیان لە بەغدا یان قونسولیان لێرە لە هەولێر کە بەڕاستی پاڵپشتی گەورە بوون بۆ سەرخستنیان پرۆسەیە. جارێکی تر هیوادارم کە ئەم گرێبەستە، ئەم ڕێککەوتنە ببێتە هۆکاری پێشخستنی ژێرخانی ئابووری و لە خزمەتی هەموو هاوڵاتیاندا بێت.